زیندەوەری بە چاو نەبینراون کە تەنها لە ژێر مایکرۆسکۆپدا بەدی دەکرێن. لە ڕووبەرێکی یەک سانتیمەتریدا دەکرێت بڕی ملیۆن دانە جێگەیان بێتەوە. دەبنە هۆی نەخۆشیەکانی تاعون، کۆلێرا و ئەنفلۆنزا بە هەموو جۆرەکانیەوە. ئەم زیندەوەرانە ئەو ڤایرۆسانەن کە هەڕەشە لە مرۆڤایەتی دەکەن. لەم کۆتاییەشدا بوونەتە هۆی نەخۆشیەکی ناسراو بە کۆرۆنا. ڤایرۆسی ئەم نەخۆشیە هێرش دەبات بۆ کۆئەندامی هەناسە و هەرس و خاوەنەکەی تووشی هەوکردنێکی سەختی سییەکان دەکات. دەکرێت جەستەی مرۆڤ بۆ ماوەی 14 ڕۆژ ببێت بە ژینگەی ئەم ڤایرۆسە کە بە مردنی مرۆڤەکە کۆتایی دێت. لێکۆڵینەوەکان ئەوەیان خستۆتە ڕوو کە ئەم ڤایرۆسە لە خێزانی ڤایرۆسی کۆرۆنایە، بەوەش دەبێتە حەوتەم جۆری خێزانی کۆرۆنا کە دەتوانێت مرۆڤ تووش بکات. ڕێکخراوی تەندروستی جیهانی هۆشداری داوە لەبارەی بڵاوبوونەوەی ئەم ڤایرۆسەوە، هەروەک ڕێنموویی نەخۆشخانەکانی کرد لە سەرتاسەری جیهاندا بۆ گرتنەبەری ڕێگاکانی خۆپاراستن و بەرەنگاربوونەوەی ئەم پەتایە. کۆرۆنا هەر لە کاتی بڵاوبوونەوەیدا لە ساڵی 2003 وە بووە هۆی مردنی هەزاران کەس، لە ئێستاشدا ترسێکی جیهانی دروست بووە بەرامبەر بڵاوبوونەوەی ئەم جۆرە نوێی ڤایرۆسەکە. نیشانەکان نیشانەکانی ئەم نەخۆشیە هاوشێوەی نەخۆشیەکانی هەڵامەت و ئەنفلۆنزان، بەڵام سەرسوڕهێنەرانە لە ماوەیەکی زۆر کەمدا پەرە دەسێنێت و دەبێتە هۆی مردن. لە نیشانەکانیشی ئاوهاتنە خوارەوە بە لووتدا، تای مامناوەند، کۆکە، سەرئێشە و تەنگەنەفەسی. سەرهەڵدانی ڤایرۆسەکە. وڵاتی چین سەرچاوەی ئەم جۆرە نوێی ڤایرۆسەکەیە، بەو پێیەی شاری وۆهانی چین یەکەم خاڵی سەرهەڵدانیەتی. بەپێی ڕاپۆرتێکی The New York Times، تا ئێستا تەنها لە چین نزیکەی 7720 کەس تووشی ڤایرۆسەکە بوون و زیاتر لە 170 کەسیان مردوون. هەروەک چین هۆکارە بۆ بڵاوبوونەوەی ڤایرۆسەکە لە وڵاتانی تریشدا، بۆ نموونە لە 14 کەسی تووشبوو لە وڵاتی تایلەند، یەکێکیان ژنێکی چینییە کە خراوەتە ژێر چاودێری وردی تەندروستییەوە. بەوەش دەبێتە یەکەم حاڵەت لە دەرەوەی چین تۆمار دەکرێت. پاش ئەمەش لە هەریەکە لە وڵاتانی ژاپۆن، کۆریای باشوور، تایوان، مالیزیا، فلیپین، ڤێتنام، کەمبۆدیا، سەنگافورە، نیپاڵ، سریلانکا، ئەسیوبیا، چینیا، ئوستڕاڵیا، فەڕەنسا، ئەڵمانیا، ئەمریکا، مەکسیک و ئیمارات چەند حاڵەتێک تۆمارکراون. بەپێی لێکۆڵینەوەکان بێت کە ئەنجامدراون، نەخۆشە سەرەتاییەکانی تووشبووی ڤایرۆسەکە لە بازاڕێکی خواردنە دەریایەکانی چیندا کاریان کردووە. سەرچاوەی ڤایرۆسەکە لە بنەڕەتدا ئەم ڤایرۆسە تووشی ئاژەڵ دەبێت و دەگوازرێتەوە بۆ مرۆڤ. بەڵام دەکرێت لە مرۆڤێکەوە بۆ مرۆڤێکی تریش بگوازرێتەوە. بەپێی لێکۆڵینەوەکان سەرچاوەی سەرەکی ئەم ڤایرۆسە شەمشەمەکوێرەیە، لە کاتێکدا حوشتر وەک نێوەندێک ڕۆڵی بینیوە لە گواستنەوەی ڤایرۆسەکە لە شەمشەمەکوێرەوە بۆ مرۆڤ، بەڵام لە ئێستادا کوشندەترین نێوەند بریتییە لە ماری جۆری کرایت، کە خاوەنی کوشندەترین ژەهرە و بە ڕادەیەکی بەرچاو بەربڵاوە لە ناوەڕاست و باشووری چین و باشووری ڕۆژهەڵاتی کیشوەری ئاسیا. لێکۆڵینەوەکان دەریدەخەن کە ڤایرۆسەکە بڵاو بۆتەوە پاش ئەوەی ئەم جۆرە مارانە لە بازاڕی خواردنە دەریاییەکانی چیندا فرۆشراون. بەڵام ئەوەی جێی سەرسوڕمانە ئەوەیە کە ئەم جۆرە مارانە تووشی ڤایرۆسەکە بوون لە ڕێگەی خواردنی ئەو شەمشەمەکوێرانەی کە ڕاویان کردوون لە دارستانەکاندا. چارەسەرکردن. زاناکان دوو هەواڵیان ڕاگەیاندووە لەبارەی چارەسەری نەخۆشیەکەوە، یەکێکیان دڵخۆشکەرە و ئەوی تریان خەمناکە. هەواڵە دڵخۆشکەرەکە ئەوەیە کە نهێنی بۆماوەیی ئەم ڤایرۆسەیان دۆزیوەتەوە تاوەکو لەناوی ببەن. هەواڵە خەمناکەکەش ئەوەیە کە چارەسەر و کوتانی دژی ڤایرۆسەکە تاوەکو ساڵێکی تر بەردەست نابێت. ئەوەش بە مانای مردنی زیاتری تووشبووان و ئەگەری پەرەسەندنی پەتاکە دێت بۆ پەتایەکی گشتی جیهانی. ڕێکخراوی تەندروستی جیهانی تاوتوێی ڕاگەیاندنی باری نائاسایی تەندروستی دەکات لە جیهاندا، هەروەک زۆرێک لە وڵاتانیش دەستیان کردووە بە بەکارهێنانی ئامێری تایبەت بە پێوانەکردنی پلەی گەرمی لەش تاوەکو پشکنین بکەن بۆ گەشتیارانی هاتوو بۆ وڵاتەکانیان لە وڵاتی چینەوە، هەندێک وڵاتیش ڕێوشوێنی توندتریان گرتۆتەبەر لەو پێناوەدا وەک کۆریای باشوور. کە داخستنی سنوورەکانی ڕاگەیاند لەبەردەم گەشتیارانیدا تاوەکو ڕێگە بگرێت لە گەیشتنی ڤایرۆسەکە بە وڵاتەکەی، لە کاتێکدا چین ئاهەنگێکی گەورەی بە بۆنەی ساڵی نوێی مانگییەوە ڕاگرت کە ساڵانە ملیۆنان کەس تیایدا بەشدار دەبن. هەروەک لە هەوڵێکی کارایانە و کتوپڕیدا بۆ چارەسەرکردنی دۆخەکە، چین کێبڕکێ لەگەڵ ڕۆژگاردا دەکات. بەو پێیەی بڕیاریدا نەخۆشخانەیەکی هەزار قەڕەوێڵەیی دروست بکات لە ماوەی تەنها شەش ڕۆژدا، کە لە ئێستادا بە بەردەوامی کاری تێدا دەکرێت. ڕێگاکانی خۆپاراستن چەند ڕێگایەک هەیە بۆ خۆپاراستن لەم جۆرە نوێی ڤایرۆسی کۆرۆنا، یەکەم، دەستکێش لە دەست بکە لە کاتی چوونە دەرەوەت لە ماڵ و با هەمیشە لە دەستتدا بمێننەوە بەتایبەتی لە شوێنە گشتیەکاندا. دووەم، ئەگەر ناچار بوویت دەستکێشەکانت لەدەست دابکەنیت، ئەوا دەستت لە دەموچاوت بەدوور بگرە و باش بیانشۆ، لە پاشاندا دەستکێشەکان بکەرەوە دەستت. سێیەم، ڕۆژانە دەستکێشەکانت بگۆڕە و باش بیانشۆ، خۆت بەدوور بگرە لە بەکارهێنانی دەستکێشی تەڕ، چونکە ژینگەیەکی باشی گەشەسەندنی بەکتریا و میکرۆبە. چوارەم، دەمامک بەکاربهێنە، بە مەرجێک ڕۆژانە بگۆڕدرێت، چونکە بە چەشنی دەستکێش، ژینگەیەکی لەبارە بۆ گەشەسەندنی بەکتریا و میکرۆب، بەڵام باشتر لە بەکارهێنانی دەمامک دوورکەوتنەوەیە لە شوێنی قەرەباڵخ و بەجێهێشتنی ماوەی نیو مەترە لە نێوان خۆت و کەسانی تردا، ئەم ماوەیەش زیاد بکە بۆ مەترێک ئەگەر ئەو کەسانەی دەوروبەرت دەکۆکین یاخود دەپژمین. پێنجەم، باشتر وایە لە ماڵەوە خاولییەکی تایبەت بە خۆت دەبێت و بەلایەنی کەمەوە دەبێت هەفتانە دووجار خاولییەکە بشۆردرێت. شەشەم، دەستکێش بەکاربهێنە بۆ کردنەوەی دەسکی دەرگاکان، خۆ ئەگەر ناچار بوویت بەبێ بوونی دەستکێش دەرگایەک بکەیتەوە ئەوا زۆر گرنگە پاش کردنەوەی دەرگاکە هەردوو دەستت باش بشۆیت. حەوتەم، لە کاتی نانخواردندا کەرەستەکانی نانخواردنی تایبەت بە خۆت بەکاربهێنە، خۆ ئەگەر ناچار بوویت لە هەمان دەفردا ژەمێک لەگەڵ کەسی تردا بخۆیت ئەوا باشتر وایە هەر کەسێک بە بەکارهێنانی کەوچک یان چەتاڵی تایبەت بە خۆی بەشی خۆی دیاری بکات و بیخوات، هەروەها دەبێت کەرەستەکان باش بشۆردرێن لە پاش بەکارهێنانیان. وەک پێداچوونەوەیەک بە مێژووی ئەم پەتا کوشندانەدا، ڕاستییەک دەخەینە ڕوو کە جێی سەرنج و مەترسییە، ئەویش ئەوەیە کە هەموو سەدساڵێک دەردێک تووشی مرۆڤایەتی دەبێت، کە تا ئێستا ژمارەی قوربانییەکانیان زیاتر بوون لە ژمارەی قوربانییەکانی هەردوو جەنگە جیهانییەکە و هەموو جەنگەکانی تریش بە درێژایی مێژوو. لە ساڵی بیستەمی هەر سەدەیەکدا پەتایەک سەرهەڵدەدات. هەروەک ساڵی 1720 کاتێک دەردی تاعون سەری هەڵدا لە شاری مەرسیلیای فەڕەنسا. پاش ئەوەش ڕێک بە سەد ساڵی تر واتە لە ساڵی 1820 دا دەردێکی تر سەری هەڵدا بە ناوی کۆلێرا لە تایلەند و فلیپین. لە پاش سەد ساڵی تر واتە لە ساڵی 1920 دا مرۆڤایەتی دووچاری خراپترین جۆری نەخۆشی ئەنفلۆنزا بووەوە کە بە ئەنفلۆنزای ئیسپانی ناوبرا کە کارەساتێک بوو تەواوی مرۆڤایەتی تووشی بوو بەوپێی قوربانیەکانی 100 ملیۆنی تێپەڕاند لە ئێستاشدا واتە لە ساڵی 2020 دا مرۆڤایەتی دووچاری دەردێکی تر دەبێتەوە بە ناوی کۆرۆنا. پرسیارەکە لێرەدا ئەوەیە، ئایا جیهان دەتوانێت کۆنترۆڵی ئەم پەتا کوشندە نوێیە بکات پێش ئەوەی مرۆڤایەتی لەناوبەرێت؟